ئەمان یەکێکن لەو حیزبانەی هەمیشە لەگەڵ تەباوی و برایەتی بوونەوە پەیوەندی جددیان هەبووە لەگەڵ هەواڵمان جەلال خوا هەزار ڕەحمەتی لێوێ و لە هەمان کاتا ئێمە پێمان وایە کورد لەگەڵ تورکمانە هیچ کێشەیەکی قورسی نییە ئەتوانین بە ئاسانی تەفاهمی جددی بکەین و بە هەردوو لامان بتوانین خزمەتی گەوری شارەکە بکەین و ئێمە زیارەتیان بۆ لای ئێمە بە گەورەی هەڵێ سنجێنین لە لامان پێمان خۆش بوو بەڕاستی ئمەژە چین زیارەتیانەکەین و لە هەمان کاتە باسی کەرککمان لەگەڵاکردن باسی ئەومان کردکە ئێمە تەبای نیوان ریزەکانی خۆمان کورد عرب تورکمان گرنگە بۆ تەبای خۆمان کۆمەڵشتی یادگاریشمان باس کرد کە هەواڵ مامجەلا چەندین جار لەگەڵیان دانیشتووە پێشوازی لێ کردوون و ئێمەش ئەو چەپکە گوڵی کە مامجەلال باسی کردووە هەوڵە دەین ئەو چەپکە گوڵە گەشتر بکەین و لەگەڵ هەموو نەتەوەکانە پەیوەندیشی جددی و باشمانە قەت تورکمان تعریبی کەرکوچی نەکردووە قەتیش کورد تەکریتی کەرکوچی نەکردووە بۆیە ئێمە خاوەن شارەکەین کە خاوەن شارەکەش بین ئەبێ هەمومان بیر لەوە بکەینەوە بە تەبایی لەگەڵ یەکتریا بژین و هەوڵ بدەین هیچ لایەک مەغدور نەبێت نە لە ئیدارە نە لە ژیانی مەدەنیەت هەمومان پێکەوە ژیانیشی باش فەرام بکەین بۆ خەڵکی شاری کەرکوچ ئەم کێشانی کەرکوچ بە پێی دەستور هەر بە تاکید قسەمان لەسەر ئەو بابەتەش کردووە هەموو بابەتێک کە دێتە پێشەوە دەستور سەنەدی جێبەجێکردن و داواکاری خەڵکەوە ئێمە هەمومان دەنگمان بەو دەستورە داوە لەو دەستورەیە زامنی دەستکەوتەکانی هەموو میلە دەکرێت.